لشارێکی خێرلەخۆنەدیت و لە گەڕەکی ئیمام قاسمی کەرکووک لەدایک بووە. سارا شوانی ساڵی 92 کە تەمەنی تەنیا 7 ساڵان بووە لەگەڵ بنەماڵەکەی هاتۆتە ئەمریکا و لە تەمەنی 17 ساڵیدا لە نێو چەپڵ ڕێزانی سەدان کەس لە هاوتەمەنەکانی خۆی و کەسوکاریاندا میدالیای زێڕینی کۆنگرێسی پێبەخشرا. سلام، نام سارا شوانی، 17 ساڵم، ئیمڕۆ لە واشنگتن دی سی، گۆڵد مێدڵەکەم وەرگرت. کوردستانم زۆر خۆشە و هیوادارم هەموو خەڵکی کورد ئەوها سەرکەوتوو بن. بژی پێشمەرگە و سڵاو لە کەرکووک. محەممەد باوکی سارا لەگەڵ ئەوەی دڵی بۆ کەرکووک تەنگە پێی وایە ئەگەر هەلو مەرج دەرفەت بدات لاوانی کورد دەتوانن سەرکەوتنی مەزن دەستەبەر بکەن. ئەمڕۆکە بەڕاستی زۆر زۆر خۆشحاڵم کە سارای کچم توانی یەکێک بێ لەو گەنجانەی کە ببێتە خاوەنی مەدالیای زێڕ کە لەلایەن کۆنگریسی ئەمریکیەوە پێشکەشی کراوە و هیوادارم داهاتوویەکی پێشنگداری هەبێ و هەوڵ بدا زیاتر لەوانەکانیان پێشکەوتوو بێ بۆ بچێتە زانکۆیەکی باشە و داهاتوویەکی باشی هەبێ و هیوای سەرکەوتن بۆ هەموو گەنج و کوڕ و کچێکی کورد دەخوازم و هیوادارم هەمویان سەرکەوتوو بن و لەو بڕوایم کە ئەگە فرسەتیان بۆ هەڵکەوێ وەکو ئەوەی کە بۆ سارا هەڵکەوتووە هەر هەمویان ئەتوانن ئەمە بکەن و بەڵکو زیاتریش چونکە بەڕاستی گەنجی کورد لێ هاتووە بەتوانایە بەڵام ئەو زوڵم و زۆر و ئەو هەموو کاتە ناخۆشەی کەوا بەسەریە بن لە کەرکووک و لە شارەکانی تر وای لێیان کردووە کە پاشەکشە بکەن و نەتوانن پێشکەوتوو بن لە هەوڵ بدەن بۆ داهاتووی خۆیان. هیوادارم خەڵکی کەرکووک هەمیشە لە خۆشییا بێ. کچ و کوڕی کەرکووک، دایک و باوکی کەرکووک، مناڵی کەرکووک هەر هەمیشە لە خۆشییا بێ. بەڕاستی دڵی من دایمە لای کەرکووکە و هیوادارم شاری کەرکووک ببێتە یەکێک لە شارە خۆشەکانی دنیا و ئەوەی بە من بکرێ یا بە خێزانی من بکرێ بۆ کەرکووک هەمیشە لە خزمەتام ببمە خزمەکاری مناڵێکی شەهیدی پێشمەرگەی شاری کەرکووک. ئەو ساڵ چالاکان و قوتابیانی پتر لە 40 ویلایەتی ئەمریکا خەڵاتی زێڕینی کۆنگرێسیان وەرگرت و لە ڕێوڕەسمەکەشدا دەیان کەس لە ئەندامانی ئەنجومەنەکانی نوێنەران و پیران بەشدار بوون و ساڵانەش خەڵاتەکە بەو کەسانە دەبەخشێت کە کاری خۆبەخش و خێرخوازیان کردووە و ئامانج لەم خەڵاتەی کۆنگرێس پەرەپێدان بە کولتوری چاکەخوازی و هەرەوەزیە و پشتیوانی حکوومەتیشە لەو قوتابیە زیرەک و دەروەستانە بۆ ئەوەی کارسانیان بۆ بکرێت تاکو و دواتر قۆناخەکانی زانکۆ ئاسانتر تەواو بکەن. مستر کورد، کوردستان تی وی، واشنگتن.